ومبستی در برینی پشتیوانی و پال پشتی با هزکانی پشمرگه جماره یک لا خوان پیداویسی تایبتی دانشتی شاری کرکو هزکانی پشمرگه هم بسر کرده و رول پشمرگه لپارسنی پیکاتکانی کرکو برست نرخن لبران بریج ده هزکانی پشمرگه سردانی کردنی کماندامانیان با سنگرکانیان با گرنگ با ورب بخشین با پشمرگه کان وصف کرد بۆ دەربڕینی پاڵپشتی و پشتیوانی خوان بۆ هێزەکانی پێشمەرگەی کوردستان ژمارەیەك لە کەماندامانی شاری کەرکووک هێزەکانی پێشمەرگەیان لە سەنگەرەکانی بەرگری بەسەر کردەوە هەروەها خۆشیان ئاماژەیان بۆ کرد پێشمەرگە ئەرکێکی پیرۆزی کەوتووەتە ئەستۆ ئەویش پاراستنی خاکی کوردستان لە لەمەترسیەکانی داعش بۆیە ئەرکی هەموو چین و توێژەکانە پشتیوانی لە پێشمەرگە بکەن ئێمە وەکو کەماندامانی کۆمەڵەی ڕۆژ هاتینە سەردانی پێشمەرگە بکەین ئێمە ئامادەین لەگەڵ پێشمەرگە من یەکی کەماندامم خۆم خۆبەخشەکەم لەگەڵ پێشمەرگەی کوردستانە خوێنی خۆم دانیم لەگەڵ برا پێشمەرگەکانە خاک چەندە پیرۆز بێ پێشمەرگەش تەواوکەری خاکە شانازیەکەین بەم برا جوانانەمان بینی لە سەنگەرەکانی پێشەوە وەساوندا سەنگەری خەباتە تەمەنای ئەوەمە کرد منیش دەستم ساق بایە و من توانەیە بەرگری بکەم لەم خاکە چای یەک بەیەکیان ماچەکەم ئینشاءڵڵا سەرکەوتن بەڕێوەیە ئێمەش وەکو چینێک لە کۆمەڵانی خەڵکی کوردستان هاتووین بە ئەرشی خۆمان زانیوە کە لێرە دەستخۆشی لەم برا پێشمەرگانەمان بکەین دەستیمان دووربوونیان دەگوشین و هیوایە تەمەن درێژیان بۆ خوازین و لە هەموو شەڕەکان سەرکەوتوو بن و هێزەکانی پێشمەرگەی کوردستانیش هاتنی کەماندامان بۆ پشتیوانیکردن لەیان بەرز دەنرخێن و ڕاشی دەگەێنن پشتیوانی چوین و توێژە جیاجیەکانی کوردستان ورەی زیاتریان پێدەبەخشێت بۆ بەرگریکردن لە خاک و گەلی کوردستان دارە ئەمانە عەزێتیان کێشە ماندوو بن بۆ هاتنی بۆ سەردانی بۆ لای ئێمە ئێمە زۆر سوپاسی کاکی و برادەرەکانی یەکەین عەزێتیان کێشە ئێمە ئەوەی کاهینە دڵنیا بن هەم ئەمان و هەم کۆمەڵانی خەڵکی کوردستان دڵنیا ئەکەینەوە کە ئەوەی بۆمان بکری ئێمە سەکرایەتی سیاسی کورد هەرچیمان پێ بسپێر ئێمە ئامادەین لە ناوچە ناکۆکەکان درێژە پێ بدەین و دڵنیا بن چاوەڕێی سەکرایەتی سیاسیش ئەکەین هەست بڕیارەترمان پێ بسپێر ئێمە بەرەو پێشتر بڕۆین و گرفتی جەستەیی نەبوو بە ڕێگر لە بەردەم کەماندامان تاوەکو هاوشێوەی چوون و توێژەکان هێزەکانی پێشمەرگە بەسەر بکەنەوە و پشتیوانی خۆیانیان بۆ دووپات بکەنەوە هەروەها خۆشیان ئاماژەیان بۆ کرد وێڕای گرفتە جەستەییەکان بەڵام ئامادەن بە هەموو شێوەیەك هاوکاری هێزەکانی پێشمەرگە بکەن لە پاراستنی خاکی پیرۆزی کوردستان هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک دوای ئەوەی هێزەکانی پێشمەرگە بەورەیەکی بەرز و بەلێهاتوویەوە بەرپرسی پەلامارەکانی تێرۆریستانی داعشیاندایەوە و پلانە داگیرکارەکانیان پوچەڵ کردەوە پێشمەرگە و قارەمانێتیەکانیان بوونەتە بابەتی گرنگی میدیا جیهانیەکان و پۆل پۆل ڕۆژنامەنووسان و میدیاکارانی ئاژانسە جیهانیەکان سەنگەرەکانی پێشمەرگە بەسەر دەکەنەوە لەو چارچێوەیەشدا تیمێکی ڕۆژنامەنووسانی کەناڵی DW ئەڵمانی سەنگەرەکانی پێشمەرگەیان لە سنووری کەرکووک بەسەر کردەوە و مژدەی گەیشتنی چەک و کەلوپەلی سەربازی ئەڵمانیان بە هێزەکانی پێشمەرگەدا لەگەڵ دەستپێچی پەلەمارەکانی داعش و چوونە سەنگەری هێزەکانی پێشمەرگا بۆ ڕووبەڕووبوونەوەی تیرۆریستان ناوی پێشمەرگا وەک هێمایەك بۆ ئازایەتی و بوێری خۆڕاگری لە جیهاندا دەنگیدایەوە و بوازی بایەخی میدیا جیهانیەکان و بەردەوام پۆل پۆل ڕۆژنامەنووسان و میدیاکارانی ئاژانسە جیهانیەکان سەنگەرەکانی پێشمەرگە بەسەر دەکەنەوە لەو چوارچێوەیەدا تیمێکی ڕۆژنامەنووسانی کەناڵی DW ئەڵمانی سەنگەرەکانی پێشمەرگەیان لە سنووری کەرکووک بەسەر کردەوە ئەم هەڵوێستانی میدیا جیهانیەکان بۆ تا جێگەی خۆشحاڵی هێزەکانی پێشمەرگا بۆ پێی هاتنی ئەوان زیاتر دەری دەخات پێشمەرگا چۆن لە پێناو پاراستنی ئاشتی و ئازادی و دیموکراسی دەزەنگێت و ڕووبەڕووی دژمنانی مرۆڤایەتی دەبێتەوە خۆشبەختانە هەم میدیاکانی جیهان دێن بە بچووکترین شل لێرە ڕوو ئەدا دەگەنە سەری سەنگەرەکان و هەم میدیاکانی خۆشمان لە خۆ بە زیاد بێت ئێستا کورد گەیشتۆتە زود مەرحەلەی زۆر زۆر گەورەی بڕیوە یەک مەرحەلەی ماوە تەنها هەموو شتەکانی تەواو کردووە کە ویستەر بە خۆیە بەڵام ئێستا دەنگمان دەگا ئێستا لێرە شەڕێک بێ مەسەلەن بۆ نمونە ئەمشەو تارە لێرە داوە ئێستا تەلەڤیزۆنی ئەڵمانی هاتووە کەناری ئەڵمانی دێدەگەڕێ بە سەنگەرەکان ئەمە کاریگەری زۆر زۆر هەیە بۆ پێ ئێستا هەستەکە کورد
کردی سبی خوانیه دنیا لگالیتی لبرسی لگالیتی لبروی تعدای نکردو نه چه تسر خاچی هیچ یه چیل دراسی کن نه چه تعدای لخ ل عرب کن ل کمان توات کای ترب کن زور سباسی روزنامه نوسان روزنامه نوسان خانه کن براسی باغی تاچی به پیش مرگ دانو دن سانگرگان پیش مرگ و چاو بیکوت مال لگال کن که به جهان من پشاندن که ما آمدین بنامبر دشمن باستی شری دعاش بکن روزنامه نوسانی که وادینی شبرکانی جنگ و البته آوان هنگاو به هنگاو لگال میآبن آوان وکو پیش مرگی دیان ناو سنگرکانوا دقبه دقل لگال یزی پیش مرگی آبن متعبتی ام سنوری اما کسنوری یزی پیش مرگی کردستان که یزکانی پیش مرگی چتینش مهنی کردستانی لیا اما زور زور خوش حال بین که آوان اما زیادتر آوان دیان ناو یزی پیش مرگو زیادتر اما به جیان ناسین زیادتر اما آوان آتونا بو حال اما بزن اما سیملتی کن آمیلتی کوای ما حق ما خوراوا سنها صلا اما وکو پیش مرگی کردستان زور زور کیف خوش این که او کنالا جیانی آن دیان سردانی اما دکن دنجی اما بدر و دگینن امش دلمی آن دکین همو دولت از لیا زکان دلمی آن دکین وگر پس جریمان بکن اما ایبادی آن دکین و نانی لندری آن دکین لخاچی کردستان و عراق تروریستان تنها دجمنی ولات و نتوی چی دیاری کراونین بلکو بونی آن هرشه بسر آرامی و آسایشی تاوی جیان لستاش ده هزی پیشمرگی کردستان لبری همو جیان شری پرستنی آشتی و دیموکراسی دکد هر بویا با تجیبه خی میدیا جیانه کن کارون محمد کانالی آسمانی کرکوک